ئەم مەرجەعیەتە فقهیە لەبەروی لە ناو ئەوانە وا دروست بووە، لە ناو گۆڕانکاری شیعەیە، شیعە حەرەکەت بە حیزب ناکە. حیزبی دەعوە یەکەمین حیزبە کە سەرڕووت بیبا بەڕێوە. لەبەرەوە ئیزعاجن، مەرجەعیاتی دینی شیعە هەموویان ئیزعاجن لەوەی کە حیزبی دەعوە هەیە. بۆیە حیزبی دەعوەش بووە بە پێنج لەتەوە. یەکەم لەبەرو یەکەم جار کە دروست بوو لە 959 سەرڕووت نەیە بەر بەڕێوە. محەممەد باقر سەدرەی بر بەڕێوە، ئایەتوڵڵایەکی گەورە، عالمتر لە ئیمام خومەینی و پیاوێکی گەورە، زانا، فەیلەسوف، اقتصادناس و مەرجەعیەتێکی دینی گەورە. بەڵام ئەم کابرایە کوژرا. سەدام حوسێن ئیعدامی کرد لە ڕۆژی 28 نیسانیش ئیعدامی کرد، لەو ڕۆژەی کە ئەڵێ خۆی لەدایک بوو. ئیعدامکردنی ئەو فەراغێکی دروست کرد کە هیچ ئایەتوڵڵایەک نەهات ئەو بۆشاییە پڕ کاتەوە. هەروەکو چۆن ئێستا موقتەدا سەدر ئەو ئەزمەیەی هەیە، بەڵام ئەم عەلە الأقل موقتەدا سەدر حجەت الئیسلامە. لەبەر ئایەتوڵڵاش نییە، مەجبورە ئەبێت تەعلیماتەکان لە ئایەتوڵڵای حائیری وەربگرێ کە لە قومە، چونکە شیعە بۆی نییە لە خۆیەوە تەفسیراتی قورئان و فقه و ئەحکام وەربگرێ. یەکەمین حیزبێک کە موخالەفەی ئەم تەعلیماتی مەرجەعیەتە فقهیەی کرد حیزبی دەعوە بوو. لە دوای محەمەد باقر السەدر حیزبی دەعوە ئەمینداری هەبوو، ئەمیندارەکەشی هەر معەمەم بوو، حجەت الاسلام ئاسیف. ئاسیف کە ئێستا دوای طبعا کە مەجلس ئەعلا تەشکیل بوو، ئاسیفیش حیزبی دەعوەی بەجێ هێشت لە 1982. ئێستا ئاسیف نوێنەری خامەنەئیە لە نەجەف، نەجەف و کەربەلا. حیزبی دەعوە دوای ئەوە ئیبراهیم جەعفەری گرتیە بەردەست. ئیبراهیم جەعفەری بوو بە مونەزری حیزبی دەعوە و لەبەرەی ئێرانیەکانیش قبوڵیان نەبوو سەر ڕووتێک، تەبعەن ئەو تەبیبە دکتۆرە، لەبەرەی قبوڵیان نەبوو دکتۆرێک بیبا بەڕێوە، بەڵکو ئەبێ فەقیهێک بیبا بەڕێوە، کەوتنە لەتکردنی حیزبی دەعوە تاکو ئێستا. طبعا بەم ئینشقاقەی ئەخیریەوە پێنج جار لەت بووە. جاری یەکەم ئەم موفق ڕەبیعەیە لێی جیابەوە کە ئەمیش حەرەکەتێکە بۆ هەر بە ناوی دەعوەوە. ئەنجا عەبدولکەریم عینزی لێ جیابەوە کە ئێستا وەزیرنە. ئەنجا عەبدولعەزیز سەلیم جیابەوە کە بەسڕاویە و ئەندامی مەجلس حوکم بوو، لە دەروازەی مەنتقەی خەزرا کوشتیان بە تەقینەوە. ئەنجا نوری المالکی ئێستا حیزبی دەعوەکەی دروست کردو هی خۆیەتی و ئیبراهیم جەعفەریش ئیسلاح و شتی وای دروست کردووە وەکو بە ناوی ئیسلاحەوە دروستی کردووە، ئەوەی کە کەناڵی بیلادی هەیە ئێستا. ئەم پێنج گروپە هەر پێنجیان سەر شیعەکان زۆر ناتوانن هاوکاری ناکەن. ئەوانەی کە لەسەر مەرجەعیەت پەروەردە بوون بەوان ئەڵێن، متهەمیانەکەن، ئەڵێن ئەمانە متەئەسرن بە ئیخوان، بۆیە مەلایان خستۆتە ئەولاوە خۆیان سەر ڕووتانە ئیشەکەن. ئەوانەش کە جوابیان ئەدەن و حیزبی دەعوە وەکو حیزبی ئیخوان و ئەوانەی ئێمە چۆن جواب ئەدەن و ئەڵێن خۆ ئێمە مناقەشە و شەڕە فقهمان نییە هەتا مەلایەک بێنین، سیاسیە کە ئێمە ئەیبەین بەڕێوە. کەوابوو ململانێی فکری سیاسی مەرج نییە فەقیهەی بیبا بەڕێوە، ئەشێ کەسێ بیبا بەڕێوە وەکو غەنوشی دکتۆرای لە فەلسەفەیا وەرگرتووە لە دیمەشق، ئەشێ کەسێ بیبا بەڕێ وەکو قازی حوسین کە ماجستێری لە جوغرافیایا هەیە، کە ئێستا تەبعەن منەوەر حەسەن هاتۆتە شوێنی لە پاکستان مەبەستم. ئەشێ یەحیا حاجی عوسمان بیبا بەڕێوە کە ئەزهەریە و عالمێکی ئەزهەریە لە مالیزیا، بەڵام ئەشێ ئەو بڕوا ئەنوەر ئیبراهیم بیبا بەڕێوە کە مهندسێکی ئەلکترۆنیە. ئەشێ شێخ جەمالەدین قابلانێک بیبا بەڕێوە لە تورکیا، بەڵام ئەشێ ئەویش بڕوا ئەربەکان بیبا بەڕێوە، چونکە ئەربەکان زەعیمی منەزر و گەورەی فکری و سیاسی سەحوە ئیسلامیەکەیە لە تورکیا. ئەشێ هەردووکیان بکەونە کەنارەوە بە مردن یا بە تەقاعد بوون یا بە لاواز بوون، عەبدوڵا گوڵ و تەیب ئەردۆغان بیبەن بەڕێوە کە سەرڕووتن، علاقەشی بەسەر فقهەوە نییە. لەناو حەرەکەتی ئەوانیشا دەیان مەلای تیایە. ئەمەش دید و تەسەوراتێکی ترە کە ئەڵێ مەرجەعیەتی فقهی پێویستە بیبا بەڕێ. ئەمەش ئێستا ئەوەی پێی متەئەسرە مامۆستا عەلی باپیر هەوڵ بۆ ئەم نوقتەیە ئەداتەوە بۆ ئەوەی کە ئەوە بسەلمێنێ، ئەوە بچەسپێنێ کە ئەو مەرجەعیەتە. و ئەفرادەکان پێویستە لەناو کۆمەڵە هەموویان لە قیادە شت وەربگرن، قیادەش هەموویان پێویستە ڕوو بکەنەوە ئەو. جا ئایا ئەوی کە ئەو پێی ئەڵێ قیادە وەکو باڵی نازەکان کە سێ کەسن ئێستا لە شورای بڵێن لە مەکتەب سیاسی و ئەوانی تریش پێنجن یا شەشن، بە هەموویان وەلحاسڵ گەلە کۆمەچەیەکە لە نازەکانیش حەوت کەسن بەرامبەر بە سێ کەسی نازەکان. بەڵام هەر یەکێک لەمانە ئەبێ بۆ مەرجەعیەتی خۆی بگەڕێتەوە بۆ لای مامۆستا عەلی باپیر. ئەمەش یەکێکە لەو گۆڕانکاریانە.